مال لەسەر شەقامەکان لێ پێچینەوەکەین بەڕاستی گە بزانین کەسێک بەبێ هۆکار بەبێەوەی کە پێویست کە هاتبێتە دەرەوە ئۆتۆمبیلەکەی ناوێتە دەرەوە ئەو برادرانی هاتوو چۆمان لەگەڵایە تەسلیمی ئەوانیانەکەن و ئەوان غەرامەیەکەن بەو بڕ پارەی کە لە وەزارت هاتووە 100,000 دینارە غەرامەی بۆکرێ ئەگەر دووبارەی کاتەوە ئۆتۆمبیلەکەش دەستی بە سەراگیری و ئیجرااتی لەگەڵ خاونی سیارەکەکرێ هەر کەسێکیش بەبێهۆ بێتە دەرەوە لە گەڕەچێکە بۆ گەڕی تر جووڵە بکە بەبێهۆ ئێمە لێ پێچینەوەی لیەکەین ڕەنگە هەندێکیش ئیشبار بین بۆی کە بیان نێرین بۆ پشکنین بەڵاستی ئەگەر بزانین حاڵەتەکەی گوماناویە ئەی نێرین بۆ پشکنین بۆی پشکنین بۆ بکرێ ئایا هەڵگری و ڤایرۆسەیە یاننە یعنی بە تەواتی لێ پێچینەوەکەین ئەم چەند ڕۆژی کەماوە زیاتر لە 25 ڕۆژە لە سەرەتای دەستپێکردنی قەدەغەی هاتووچۆوە لەسەر بودجەی بەڕێوەبەری پۆلیسی پارێزگای سلێمانی خواردن بۆ کەسانە دابینەکرێ خاوەن پێداویستی تایبەتن ئەم کارە پۆلیسی ڕێکاری کردوێتی دیار ئەوان خواردنەکە لێنین و خواردنانەی کە پۆلیسەکانی خۆمانی قۆن لەوەشماننەوە بۆ کەسانی کە خاوەنی پێداویستی تایبەتن بەڵام نووسایەکمان ئاراستەی پارێزگاری سلێمانی کردو چونکە ئەمانە تەنها خواردن چارەسەر نییە ئەوان لە شوێنەکان کە ڕەنگە باران لیان با ڕەنگە سەرمایان بێ بۆیە داوامان لە پارێزگاری سلێمانی کردووە دەستگا پەیوەندیدارەکانیش بێنە سەر خەت بۆی چارێک بۆم کەسانم دۆزینەوە کە لەسەر شەقامەکانن ئێمە درێغیمان لێ نەکردون لە ناحی ناخواردن و مەجای تەندروستی و تەنەش ئەمنیەتی شمامنان پاراستون بەڵام خۆیان ئەڵێن ئێمە پێویستمان بە شوێنێکە کە تیا ئیسراحەتکەین کە بحەوینەوە ئەوەش ئێمە نووسراومان کردووە ئاراستی پارێزگاری سلێمانیمان کردووە لەسەر پێشنیاری بەڕێوەبەری پۆلیسی سلێمانی داوا کراوە کە بەدەمم خەڵکەتە خاوەن پێداویستی تایبێتانەوە بێت ئەوانەی کە لە ناو قەزای مەرکزی سلێمان لە ناو شاران و لە ئێمە نزیکن بە دەر لەوانەی لە گەڕەکەکانان لێرە تا سی تا 35 کەسی تایە ناو بازار ئەمانە هەمووی خاوەن پێداویستی تایبەتن و کەس نییە خزمەتیان بکە.